لە نەسر بووین، لێمان شێوا، ئاوارە بووین، چووینە ئەو مەرزی کانیخانە، لە مەرزی کانیخانۆ گەڕاینۆ هاتینۆ بۆ حدوود لای گۆخڵانۆ، لێیەوە چووینە ئێران. حکومەتی بەعس هاتۆ ناومان و سەدام هینی کردین و هەڵەبجەی کیمیایی باران کرد و لێمان شێوا و ئێمەی لە ترسەوە ماڵ و مناڵمان برد و ڕۆیشتین. ڕۆیشتین چووینە مەرزی کانیخان و لێوە گەڕاینەوە بۆ حدوودی گۆخڵان و هاتینۆ لێوە خۆمان بۆ سارد و سەرمای کرد چووینە ئێران، 10 ساڵ لە ئێرانا بووین. لە ترس حکومەت و لە ترس هینی سەدام و هەمووی تیا چوو، هەمووی خەڵک کوژابوو. منیش لە ترسا مناڵمان هەموو گرت بە دەممانەوە، هەمووی ڕەش و ڕووت ڕامان کرد و چووینە ئەو هەردە بە هەردۆ بووین و نەهامەتی زۆرمان بەسەرا هاتووە. وەڵا پێنج مناڵم بوو، مناڵەکانم ورد بوون، بارانە باری، بە شەو هاتین، لێمان شێوا بوو، هاتینە کانی پانکە، لە کانی پانکە شەوێ ماینۆ، لە دوایەوە بە ڕۆژا بە پێ کەوتینە ڕێ، ئیتر بە شەوا گەیشتە تا گەشتین پێنجوێن، هاتینە پێنجوێن، مناڵەکانم ورد بوون، بارانە باری، هاتینە سەی سایەق، لە هەموو شوێنەکان گەڕاین حەتا بە پێ گەشتینە پێنجوێن، سەیارەمان نەبوو، نەهامەتیمان زۆر بەسەرا هاتووە، لێمان شێوا بوو. مناڵم هەمووی ورد بوو، بە کۆڵ و بە باوەش ئەمان هێنان، هیچمان بۆ دەرنەچوو بوو. هاتین بە چووینە کە چووینە مەرزەکەی کانیخان، لەوێ خزم و قەوممان نان و شتیان بۆ هێناین، هیچ شتێکمان پێ نەبوو. نانمان، نانی چی، وەڵا نانمان نەبوو، مناڵەکانمان ورد بوون، 5 ساڵ بوون، 4 ساڵ بوون، 8 ساڵ بوون مناڵەکانم، پێنجم بوو، مناڵەکانم ورد بوون. بە برسی و بە تینوێتی سەرمان نەناوە و شوێن و ڕێگەمان نەبوو، هیچمان بۆ دەرنەچوو بوو، هیچمان پێ نەبوو. بەرەوەڵا سەرمان لێیاین برسیمان نەبوو هەرچێ شتە بەسەرمانا هاتووە. ژن مناڵی بوو لە ڕێیا مناڵەکەی بوو مناڵەکەی بە مردووی لێیا هەڵەستا لەسەری بە جێهێشت و ئەڕۆیی بۆی هەڵنەیەگیرا مناڵ مردبوو سەری لێ شێوابوو بارانە باری سەرما بوو بەخوا هینمان هێنا سەرە تەنەکەمان هێنا نانمان پێ ئەکرد. بەخوا ئێمە 14 ماڵ بە یەکۆ بووین بە سەرە تەنەکە نانمە کرد هەروا وەک خەپلە بۆمە ئەکردن و ما بەسەر ساجەکە. ئیتر لە ئێرانیشا قەوم و خزم لە بانەوە خزممان یەک ڕا بەخوا یەک ڕا هاتن فەردەی ئاردیان بۆ هێنان ئیتر کەس لێی نەپرسین خۆمان هەر دەربەدەر و لێشێواو و کۆڵ بە کۆڵ بووین هەر ساڵێ لە شوێنێکا خانوویەکمان کردووەتۆ بەجێمان هێشتووە و پێمان خۆش بوو کە پێیان وتی وتیان ئازادیە و وڵاتی خۆتان خۆشە و مەملەکەتی خۆمان خۆشە و گەڕاوینەتۆ بۆ مەملەکەتی خۆمان بۆ وڵاتی خۆمان. ئازادیە و خۆشە و هەمووی کوردە و حەزمان پێی بوو گەڕێینەوە هاتینەوە ناو پێنجوێن. چاوەڕێ ئازادیمان ئەکرد و مناڵمان ورد بوو، ئێمە کەسمان پێشمەرگە نەبوو، هەڵساین ماڵمان بەجێهێشت و ڕۆیشتین. شوێنمان نەبوو ئیتر چووینە ئەوێ لەوێ نیشتەجێ بووین، چی بکەین مناڵەکانمان ورد بوو نەمانەتوانی، چووینە ئەوێ لە ئێرانا دانیشتین 10 ساڵێ دانیشتین و لەمەودوا وتیان وەعز خۆش بووە و خۆمان گەڕاینەوە هاتینەوە بۆ پێنجوێن. نیشتەجێی پێنجوێنین. وڵاتی خۆمان خۆش بوو، وڵاتی خۆمان باش بوو. هەر چەند ساڵ دانیشتینایە لە ئێرانە هەر غەریب بووین و هەر ئاوارە بووین و مەملەکەتی خۆمان باشە. جوێن خۆشە نیشتەجێی جێهی وڵاتی خۆمانی.